بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم زۆر ئاسودەو خۆشحاڵم خوای گەورە تەمەنی پێ بەخشین جارێک تر بێینەوە خزمەتی ئێوەی ئەزیز لە بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی ئەزیزم. دیارە بابەتەکان گەرمە، چامپیۆنزلیگ دەستی پێکردەوە، قۆناغی 16 هەفتەی ڕابردوو یاری گرینگ بەڕێوەچوو، پاریس سان جێرمان بردنەوەی تۆمار کرد، بەڵام دواتر هەواڵێک هاندەرانی پاریسی شۆک کرد کە مپاپێ بە ناسڕ خلێفی ڕاگەیاندووە چی دیکە یاریی پاریس سان جێرمان ناکا و لە کۆتایی وەرز تیپەکە بەجێیەڵێ. هاوکات ئەوەی کە بە ڕاستی زۆر جێی سەرنج بوو شکستی یانەی بایرن میونخ بوو بەرامبەر بە لازیۆ، کە لازیۆ لە وەرزی ئەمساڵ لە سێریا ئەیش ئاستی وەکو پێویست نییە، تیپێکی زۆر باش نییە و دیارە ئەم هەفتەیەش یاریەکان بەردەوامی دەبێ، ئارسناڵەکەی من ڕوبەڕووی پۆرتۆ دەبێتەوە و بەرشلۆنەش لە ئەرکێکی قورسدا تا ئەندازەیەک، گەرچی ناپۆلیش ئەم وەرزە زۆر باش نییە، ڕوبەڕووی ناپۆلی بێتەوە. قسە لەسەر چامپیۆنزی ئەکەین و هەروەها دۆخی مپاپێش بە میوانداری برای ئەزیز و شیکەرەوەی تۆ پێ بەهمەن غەریب. مامۆستا بەهمەن زۆر بەخێر. زۆر زۆر سپاس. سپاس بۆ تۆ و هاوکاری ئەزیزم پێشان غەفور لەگەڵمانە. سپاس بۆ تۆ. یەکسەر من و تۆ لێرەوە هێشتومانەتەوە کاک پێشەنگ لەسەرەوە. پیاوی خۆزە مشتێکی لێت. مامۆستا بەهمەن ڕێک ڕاستە خۆشمە سەر ئەو پرسیارەی بایرن موێنخ هەموو کات پاڵێوراوی بردنەوەی نازناوە، بەڵام بەرامبەر لازیۆیەکی خراپ لە سیریا ئەی کە لە پلەی هەشتەمە ئەم وەرزە تیپێکی باش نییە، شکست دێنێ بە گۆڵێکی بێ وەڵام لەگەڵ ئەوەی خاوەنی ئەستێرەی گەورە بوو، یانی ئەوە نییە بڵێین پێکان بەرۆکی تیپەکەشی گرتووە، یاریزانی زۆر زۆر سەرەکی تیپەکەی هین کردووە، بەڵام دۆڕا. بایرن بۆ دۆڕا بەرامبەر لازیۆ؟ بەڵێ زۆر زۆر سوپاس کاک گۆران، ڕێز و خۆشەویستیم بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیامی خۆشەویست بۆ کاک پێشەنگ بۆ کاک گۆران گیان. کاک گۆران کاتێک کە سەیری ئێستا کەمە سەیری بایرنەکەین تەنها ڕووکەشەکەی ئەبینین ناوەرۆکەکەی search ێکی زۆر و بەدواداچوون و هەندێک کات تەحلیل بەدوای خۆیا هەڵەگرێ یانی هەموومان ئەزانین بایرن نەزۆکە شکست دەهێنێ لە دروستکردنی هێرش بۆ سەر تیپی بەرامبەر هەموومان ئەوە ئەبینین بەڵام مەنتقی تیا نییە لیرۆی سانییەک و گنابرییەک و دیلیختێک و ئۆپامیکانۆیەک و نوێریەک و گۆرێسکا و کیمیچ و کێ و کێ ئەمانە ئاستیان دابەزیوە کاک گۆران یاریزان کە ئاستی بەرزەبێتەوە ڕاهێنەر بەرپرسە لێی، یاریزان کە ئاستی دابەزێ ڕاهێنەر بەرپرسە لێی. یانی مەنتقی تیا نییە کاک گۆران تۆ بۆ نمونە ئێستا باسی ریال مەدرید کەین باسی بەرشەلۆنە کەین باسی مان سیتی کەین بۆ نمونە ئیدین هازارد ئیدین هازارد نزیک 4 ساڵ لە ریال مەدریدا بوو بەڵام خۆ 4 ساڵەکە پێکانی نەبوو بەڵام بەشێکی دابەزینی ئاستی پەیوەندی ڕاهێنەر بەرپرسە لێی. ڤینیسیۆس جۆنیۆر کاکە ڤینیسیۆس جۆنیۆر ئەگەر زیدان لە ڕاهێنەرایەتی ریال مەدریدا بمایەتەوە ڤینیسیۆس جۆنیۆر نیوەی ئاستی ئێستای پێشکەش ناکرد. چونکە سەرەکی نەبوو ئەنچلۆتی هات هێزیا بە ڤینیسیۆس جۆنیۆر کەواتە تۆ کاتێ ڕاهێنەری بەر ئەڵێ ڕاهێنەر ئاستی فلان یاریزانی بەرز کردەوە ئەی بۆ دابەزینی ئاستی ناڵین ڕاهێنەرەکە بۆیە ئێستا ئەبینین تۆماس تۆخێل مامەڵەیەکی قورس دەگەڵ یاریزانەکانی هەکە مامەڵێکی دروست ناکات یەک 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 نمونەی بچووکە بۆ بێنمەوە کاک گۆران کاتێک کە تۆ لە شوێنێکەوە لە مەرکەزێکای لە لە position ێکی گەورەیای ئەچیتە شوێنێکەوە کۆمەڵێک کەسی کەسی گەورە لە لەناو ماڵەکەیان لەو گەڕەکەیان لەو مەنتیقەیان لەو کۆمپانیایان تۆ کەسی یەکەمی ئیشەکەشیت باشە کاتێک ئەچیتە ئەوێوە کۆمەڵێ عونسوڕ و ڕەگەزی سەرەکییە لەم شوێنەیە لەم موئەسەسەیە پێویستە بەینی خۆتیان لەگەڵا خۆش کەی بۆی ئیشەکەت بۆ بەردەوامی پێ بن نابێت بی بە ڕەقی بۆ مامەڵەکەی کاکە مۆلەر یاری بۆ ناکات کاکە گنابری یاری ناکە سانی یاری بۆ ناکە بەرگریکارەکانی یاری بۆ ناکەن نوێر سەرکردە ڕۆڵی نایتێ کیمیچە وێرانە کردووە کیمیچ ینی هەندێک سەرچاوە ئەڵێن کیمیچ تۆخێل قسەیان نییە بەیەکەوە گۆرێسکا ئاستی دابەزیوە. قسەیەکی شەیە کە تۆخێل کۆتایی وەرز تیپەکە بەجێ بێڵێ. جا فایی چی قوڕی کرد بەسەر تیپەکەیا وەڵا یاخوا ئەسڵەن ئەمساڵ بایرن باشترین هەل بوو بۆی چامپیۆنزلیگ بەدەست بێنێ وەرە وەکو ڕەگەز سەیری کە کاک پێشەنگ وەکو کەرەسەکانی سەیری کە بزانە بایرن کەرەسەی چاکی پێ یان ڕیاڵ مەدرید بزانە بایرن کەرەسەی باشی پێ یان مانچستەر سیتی وەر دانیشن قسە ئەکەین ئیدرسن باش یان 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 مانوێل نوێر باش باشە. بەس مانوێل نوێر کۆتایی پێ نەهاتووە. نا بۆ کۆتایی پێ بێ کاکە بۆ کاکە کاک گۆران مەرکەزەکەت هاوکاری تەکا بۆ تەمەنەکەت خۆ مانوێل نوێر باڵی ڕاست دیاری ناکە تا پێویست بە ڕاکە باش بۆ بوفۆن تاوەکو تا ئەتوانین بڵێین غەڵەتی یەکەم سەرۆکایەتی یانەکەی لەوەی کە ویستم مەرحەلە بە مەرحەلە بێم بەڵێ یەکەم جار کە دوورخستنەوەی ناگلیزمان ئەمە هەڵەیەکی گەورە بوو ئێستاش ئیدارە لەگەڵ تۆخێلا لە سیراعێکی زۆران. لە دۆخێکی سەختان. لە دۆخێکی زۆر زۆر سەختان. بەڵام من پێم وایە. یاویستم ئەوە تاوکەم بۆی قسەکەم وەکو خۆی بڕوات. ڕەگەزەکان یعنی تۆ سەیرکە مانوێل نوێرە پێ گۆڵچێکی خراپە. وانە خراپ نییە کە با وەکو جەنابت ڵێ ڵێ کۆتایی نەهاتووە بەس گۆڵچێکی خراپ نییە کاک گۆران وانە ئۆپامیکانۆت هەیە لە کیم مینجای هەیە کاک گۆران دیلیختە هەیە ئیریک دایریشە کڕیوە سەمیر مزراویت هەیە باشترین یاریزانی دۆرتمۆند هێناوە کە گێرۆرۆیە گۆرێسکا و کیمێچ هەیە گۆرێسکا و کیمیچ باش نییە کاماڤینگا و چوامینی باش بێگومان دەی. باشە لیرۆی سانێ باشە یا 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 ڕۆدریگۆ لیرۆی سانۆ بینیمان هاری کەین باشە یان یان خۆسیلۆ کاک وانە ئەی تۆ بۆ ناتوانیم کەرەسانە عینە نوکتەی کابراکەی لێ وتی ڕازیەکە بوو لە سلێمانیا ئەمە خیکە مەقسم بە نوکتە بۆی قسە وتی ڕاضیەکە بوو لە ساڵی هەشتاکانە ئەیوت کە ئەچمە بەردەم ئاوێنە لوتێکی زۆر زۆر جوانم پێوەیە گوێچکەم هەر زۆر زۆر جوانە چاوم هەر وێنەی نییە بەس کە کۆی کەیتەوە ئەم دەموچاو ناشرینی لێ دەرەچێت ئێ بایرنیش ڕێک وای لێهاتووە کە کۆی کەیتەوە دەموچاو ناشرینی لێ دەرەچێت ڕیال مەدریدیش ئەو هەموو شتە ناشرینەی هەیە کەچی کە کۆی کەیتەوە ڕیاڵە جوانەی لێ بەڵێ تۆخێل. باشە تۆخێل بۆ لە چێڵسی سەرکەوتوو بێ بە نیو وەرز چامپیۆنزلیگ بەدەست هێنێ بەڵام پرسیارێکی قورسە ڕەنگە بەڵام بۆ لەگەڵ بایرن میونخ سەرکەوتوو نابێ؟ تەبعیە تۆ ناکرێ سەرکەوتنی هیچ ڕاهێنەرێ بە نیو وەرزەوە ببەستیتەوە. بەڵام تۆخێل ڕاهێنەرێکی گەورەیە. دیمارکیۆ لە هەموویان باشتر بوو باسی ئەنجام بکەین. وانیە؟ یانی ئەگەر ئەگەر بگەڕێینەوە بۆ دواوە ئەوەی کاک بەهمەن ئەڵێ دیماتیۆ ئەکرێ بڵێین لە تۆخێل باشترە بۆ؟ کۆمەڵێ بەخت بۆی هاتوو دیماتیۆ. ئەکرێ ئەمەی تۆخێلیش ناو بنێین بەخت. کەواتە ئەگەر بەخت نەبێ ئەگەر بەخت نەبێ ئەوەی کە کاک بەهمەن باسی کرد ئەم هەموو کەرەسە جوانەی لەبەردەمایە بۆچی ئەم وێنە ناشرینەی هەیە؟ من قسە لەسەر ئەم یاریە بکەم بە تەنها من پێم وانە ئێستاشی لەسەر بێ بایرن میونخ ماڵاوایی کە لەبەرەوەی کرانە دەرەوەی ئۆبامیکانۆ چۆنەڵی هاوکێشەکەی لە بایرن میونخ ئەوەنەی کە تێکگا بەڵام بیرمان نەچێ هەر ئەو ڕەقیەی کە کاک بامەن باسی ئەکا لە تۆخێلا بە شێوەیە یاریزانەکانی دەق پێگرتووە کە نەتوانن ئەوەی کە هەیانە پێشکەشی بکەن. دواجار تاسیراتەکەی لە یاریگایە جێ دەمێنێ کە بەرامبەر فیرقەیەک کە ناوی لازیۆیە ناتوانێت سەرکەوتن تۆمار بکا. بەڵام وەک وتم ڕەنگدانەوەی ئەم شکستە ئێمە لە یاری دواترا ئەبینین. بەڵام لەگەڵ ئەم هەمووەمانەشا من من پێم وایە یانی لەگەڵ خراپی تۆ تۆخێلیشە پێم وانیە بایرن میونخ هەروا بە ئاسانی لەم پاڵەوانێتیە ماڵاوایی کا بە تایبەت کە ئەم وەرزە وەرزێکە دەتوانرێ بە بەراورد بەو فیرقانەی کە کە لە بەرامبەریا هەن ماعەدا مانچستەر ستی کە ئێستا باشترین فیرقەی ئەوروپایە و هیچمان گومانمان نیە لەوە و ڕیاڵ مەدریدیش هەمیشە هیچ نیە هەموو شتێکیشە هیچ نیە هەموو شتێکیشە لەم پاڵەوانێتیە ئەژین پێم وانیە هیچ تیپێکی کە توانای ڕاگرتنی بایرن میونخی هەبێ. کاک گۆران ئێستا زۆری پێ جا من حەز ناکەم یانی بە جدی تۆ پرسیارەکەی تۆ ئێمەش وەڵام بەینەوە. بەیەکەوە. نا بێگومان بێگومان. حەزم بەرنامەی وایە ئیتر ئەگەر من بانگەکە نا بۆ شەرتە ئاوایە مەگەر ئەوە دانیشم جا گوتوگۆی ئێمە هەر وا بووە. هەر ناوەڕۆکی بەرنامەکەش وانیە بێگومان. ئەزانی چی کاک گۆران ئێستا پشکی شێری تۆپی پێ بریتیە لە لایەنی دەروونی. پشکی شێری تۆپێ بریتیە لە لایەنی دەروونی. من دیسان ئەو نمونەیەکی بەڕێز کاک خەسرەو گورو نێنمەوە کە ئەمە قسەی خۆم نیە چونکە زۆر عەیبە قسەیەکی خەڵک بێ و بیبکی بە ناوی خۆتەوە زۆرمان هەیە لەو بابەتە. کاک خەسرەو ئەڵێ کاتێک فیفا ئەمە کاک خەسرەو وانەبێژی ئاسیاوی و چوون بۆ دەورەیەکی تەدریبی ئەڵێ دوای ئەوەی ساڵی 2004 بۆ 5 لیڤەرپوڵ لە میلان ئەباتەوە ریمۆنتادا کە ئەکات فیفا بێنیتز بانگ ئەکات ئەلەن چیو کرد لە بەینی ئەو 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 پانزە خولەکەیە لە بەینی ئەو دوو شەوتەیە ئەم تیپەت ئەو ریمۆنتادای کرد لە کاتێکا کاک گۆران ئەمە زانیاری بێ بۆ بینەر لە بەینی ئەو پانزە خولەکەیە هەموو قسەی ڕاهێنەر بۆ یاریزانەکان لە پێنج دەقە تێپەڕ ناکا بۆچێ بەر دوای فیکەی کۆتایی لێیە تاوەکو یەن ناو مەنزع وێت ناو یەک دوو دەقە و پێچێ دوو لە ڕووی بینەر و تا گۆرەویەکەی دانێ و تا پێڵاوەکە دانێ و تا ئیسراحەتەکا پێنج دەقە ئەڕوات. تاوەکو خۆی لەبەرەکاتەوە خۆی لە گۆڕێتەوە حازرەکاتەوە پێنج دەقن کەواتە بۆ هەموو ڕاهێنەر پێنج خولەکی بەرز ئەڵێ لەو پێنج خولەکەیە بێنێتز بە فیفای وتووە وتوێتی گوێ لە هاندەرانتان بگرن هاندەرانی لیڤەرپوڵ لە نێو یاریگای ئەتاتورکە یاریگە ناو ئەستەنبوڵا بوو ئەڵێ گوێ گرن بزانە هاندەر چیتان پێڵێ هاندەر بێک هاواریەکرد ئێوە بە تەنها نین ئێوە بە تەنها نین ئەمە چییە؟ ئێ تۆ تەسەورەکەی ئێستا تۆخێل یان مەسەن تۆماس مۆلەر و گۆرێسکا و کیمیچ و لیرۆی سانی پێویستیان بەوە بێ بڵێ تۆ لە تاکشوبی خۆتەوە ئاوا وەرە و ئاوا وەرە و نا هەمووی تێپەڕاندوە کەواتە تۆ بێ بێی لەسەر لایەنی دەروونی بایرن مۆنخ بایر کاکە وەڵڵا جیاوازی ساڵانی ڕابردوو کە کە هەولێر یانەی هەولێر هەموو ساڵێک ئەبوو بە بەتەڵی عێراق و یانەی سلێمانیش لێرە تەقە تەقی بوو خوایە دانەبەزێ خوایە ئەو زاخۆ هەر ناوی نەبوو بەو شێوە نەورۆز هەر نەبوو فەرقەکە چی دروستی کرد و پارە دروستی کردبوو. وەڵڵا فەرقی ڕیاڵ مەدرید لەگەڵ یانەکانی ترا لایەنی دەروونیە ڕیاڵ مەدرید دائیمەن بەردەوام لە لایەنی دەروونیە دەگمەنە ڕیاڵ مەدرید لە لایەنی دەروونیە بڕوخێت باش دەست خۆش ئێستا لایەنی دەروونی بایرن وێرانە سەفرە کەسێک پێویستی بۆی ئەم تیپە لە ڕووی دەروونیەوە ڕێک بخاتەوە. زۆر چاک پێش بێمە سەر پاریس سان جێرمان ریال مەدرید بە گۆڵێکی برایم دیاز شکستی بە. یانەی لایپسیک هێنا، یەکێک لە یاریە خۆشەکان بوو. لایپسیکی باشمان بینی بەرامبەر بە ریال مەدرید، یاریەکی تقریبا لە ڕووی ئاستەوە هاوسەنگ بوو، بەڵام ریال مەدرید دواجار گورزی خۆی وەشاند و یەکێکە لەو تیپانەی کە بەردەوام پاڵێوراوە، ئەمساڵیش پاڵێوراوە بۆ بردنەوە، هەرچەندە زووە هێشتا، بەڵام ئاستی ریاڵت لەو یاریە چۆن بینی؟ من هەر لە سەرەتای وەرزەوە ریال مەدریدم وەک ڕکابەر بۆ چامپیۆنزلیگ دانەنا. نەناوە ئەم وەرزە. باش. لەبەرئەوەی ڕیاڵ مەدرید سەرەڕای ئەوەی ئێستا بلنکام تا ئەم دەقەیەش کە قسەی تیا ئەکەین هێزی یەکلاکەرەوەی یانەکە بووە و لە هەندێ یاریشا ڤینیسیۆس، بەڵام هێشتا پێویستی بە سەرەڕمێکە کە نییەتی. ئەوەی کە پار و پێرار بایرن میونخ پێوەی دەناڵد ئەویش سەرەڕم نییە بۆ زانیاری، بەڵام دەکرێ. بێگومان باسی ئەکەین. بۆیە ڕیاڵ مەدرید ئەوەی کە بینیمان بەرامبەر لایپزیگ ناتوانین سیمای پاڵەوانبوونی پێ ببەخشین. یانی فیرقەیەکە بەراورد ناکرێ بە نە بە مێژوو نە بە ئێستا نە بە یاریزان نە بە ڕاهێنەر نە بە سەرۆکایەتی بە هیچ شتێ بەراورد ناکرێ بە ڕیاڵ مەدرید. بەڵام شکستێکی ئاوها بە تاکە گۆڵێک ئەتوانین بڵێین مەهارەی دیاز توانی سەرکەوتن بۆ ڕیاڵ یەکلا بکاتەوە ناکرێت بەوە ئەم یانە بکەین بە خاوەنی نازناوەکە و من پێم وایە ڕیاڵ مەدرید ئەگەر بشڕوا بشڕوا تا نیوەی کۆتایی ناڕوا. باشە دەی زۆر باشە. نیوەی کۆتایی ئاخیر قۆناغ زۆر باشە سەبارەت بە ڕیاڵ مەدرید کاک بەهمەن ڕیاڵ مەدرید هەمیشە وەکو وتم ئەمساڵ من بۆ خۆم ئەگەر بێمە دەرەوەی چامپیۆنزلیگ من پێم وایە ڕیاڵ مەدرید خولی ئیسپانی بە ئەگەرێکی زۆر ئەباتەوە. ئەویش لە زایفی خەسمەکانی. بەڵام ڕیاڵ مەدرید تیپێکی خراپ نییە ئەمساڵ. تیپێکی خراپ نییە بەڵام ئیستغلالی زەعیفی بەرامبەر بەرامبەرەکانی. دۆرتمۆند چۆن بوو پاڵەوانی بۆند بایرن پار لە بەهێزی خۆیان بوو پاڵەوانی بۆند لە خراپی دۆرتمۆند دوا سات بۆ دۆرتمۆند. مانچستەر سیتی لە خراپی ئارسناڵە بوو تۆ لە لەگەڵ ساوسامتۆن و لەگەڵ باش زۆر باشە لە نۆ خاڵە. من هیوادارم لە شەنی ڕیاڵ کەم نەکەینەوە ڕیاڵ تیپێکی باشە بەڵام بێگومان ڕکابەرەکانی لەگەڵ ئەوەش. کاک گۆران ئەزانی چی تیپێک گەونە پیرۆز نییە دەستی بۆ نەبەین. بێگومان بێگومان. بینەر عەقدی لەگەڵ منا هەیە بڵێ بەهمەن نابێ دەست بۆ فڵان یاریزان بەرێ. هەمیشە هەمیشە لە ئیسپانیا ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە دوو مڕەشەحی سەرەکی بوون لە بردنەوەی لالیگا بۆیە ئەمە ئینجاز نییە بۆ ڕیاڵ. ئێستا من 100% لەگەڵ قسەکانتان بەرشلۆنە لە بەرشلۆنە لە دۆخێکی خراپایە جیرۆنایە بۆ منەوە جیرۆنایە پێشەوە وت ئەتلەتیکۆ بەڵام مەبەستەکەم ئەوەیە ڕیاڵ مەدرید تیپێکی خراپ نییە ئەمساڵیش باشە پێشەنگ پێشەنگ بڕوای وایە کە ئەمساڵ ڕیاڵ مەدرید نازناوی چامپیۆنزلیگ ناباتەوە لەگەڵ ئەوەشا ڕیاڵ مەدرید هەموو کات یەکێ بۆ لەو تیپانەی کە ئەگەر باسی پێوەرەکانی پاڵەوان بوون بکەین لە چامپیۆنزلیگ باسی ها ئەڵێ تیپی گەورە بکەین لە چامپیۆنزلیگ هەمیشە ڕیاڵ مەدرید دەبێت لە پلەی یەکەما دابنێ. باشە چۆن بڵێین ڕیاڵ ئەیبات گۆران گیان کە تەنها قۆناغی شانزەی بڕیوە یارییەکی سونی لە لایپزیگ بردۆتەوە. پێشەنگ بۆ هیچ تیپێک ناتوانین بڵێین نازناوەکە با لە ئێستایە بۆ هیچ تیپێک مانچستەر سیتی سێ گۆڵی لە کۆبنهاگن کردووە ڕیاڵ سۆسیداد ڕیاڵ سۆسیدادێک بەرامبەر پاریس سان جێرمان تایمی یەکەم باشترین ئاستی پێشکەش کردووە کۆبۆ یعنی ناکرێ ئەمە تا ئێستا کەس هیچ پاڵەوانە دیار نییە. بەڵام من ئەڵێم هەمیشە پاڵەوراو بووە چۆن کە باسی مۆندیالەکەی دەڵێین ئەڵمانیا کە ئەڵمانیا وتە لەم خودای خۆمەکان ماڵاواییەکە بەڵام هەمی هەموو کات پاڵێوراوە ڕیاڵ مەدرید ئەمساڵ پاڵێوراوە بۆ بردنەوەی نازناو ئاستی ڕیاڵ بەرامبەر لایپسیگ چۆن بوو؟ کاک گۆران ڕیاڵ مەدرید هەمیشە وەکو جەنابت وتت پاڵێوراوە لە هەر پاڵەوانێتیەکا بێت ڕیاڵ ئەزانی گەوری ڕیاڵ مەدرید لە چیایە کاک گۆران ئەو هەموو قەیرانەی بەسەرا هاتووە قەیرانی هونەری ئەڵێم بەڵام ڕیاڵ مەدرید هەر لەسەر پێ ئەو هەموو پێکانە بەڵێ. سەیری ئەو من دائیمەن ئەلێم پێکان بۆ تیپی گەورە ناکەین بە بیانوو بەڵام تۆ سەیری کە بەرشەلۆنە بەچی وێران بوو؟ بەچی وێران بوو؟ بە پێکانی پێدری و دیۆنگ و لیڤاندۆڤسکی کە لێکەوە تووشی پێکان بوون وانە بوو ئێستاش بەرشەلۆنە بازی ئەو مەرحەلەیە کە ئەو برادەرانی تووشی پێکان بوو ئێستاش بڕۆ لە هاندەرێکی لیڤەرپوڵ پرسە ئەڵێ بڵێ ئەو ساڵە بۆچی وا خراپ بوو کاکە ڤان دایک تووشی پێکان بوو لێو ناپرسێ بێگومان نا ئەو قسەیە ناکە کاکە ڤان دایک تووشی پێکان بوو بەس ڕیاڵ مەدرید هات بەسەر بەسەر شێرپەنجەی تۆپی پێ زاڵ بوو کە کە پێکانە یعنی ئەم ئەم برینانی ساڕێژ کرد تۆ سەیری کە کارفاخالێک یان چوامینیەک لە ئێرتیکاز یاریەکە یان دڵی بەرگری یاریەکات ئەڵێی ئەڵێی 10 ساڵە 15 ساڵە لە ئەڵێی لای لای فرانکۆ باریزی و لای ماڵدینی و کۆستا کۆتا وانەی بەرگری خوێنوە کاکە باشە تۆ ڤینیسیۆسێک ناوە لە پێکان بەڵام سەیرێکی بە بەهێزی گەڕاوەتەوە باشە کاماڤینگایەک مناڵێکی هاتوتە ڕیاڵ مەدریدەوە لە ئیرتیکاز یاری پێ ئەکەی لە باڵی چەپ یاری پێ ئەکەی لە باڵی ڕاست یاری پێ ئەکەی تۆنی کروسێکە هەیە ئێستاش وەکو گەنجی مامەڵەت لەگەڵ ئەکات ڤالڤێردیەکە هەیە هەر یانی کاک گۆران زانی چی من ئێستا بە هاندەری ڕیاڵ ئەڵێم چێڵم دوعا بکەن پێکانانە نەگەڕێنەوە زانی بۆ یاریزانە پێکراوەکان نەگەڕێنەوە بۆ لە بەرەوەی ڕیاڵ مەدرید لە دۆخێکی جێگیرایە. تێگەچێت. لە دۆخێکی جێگیرایە کاک گۆران. یانی تۆ سەیرکە گۆڵچی تیپ بە باشترین گۆڵچی جیهانە تووشی پێکان بووە. وەڵا من خۆم لە دوای ئەو یاریەوە پۆستم کرد هیوادارم لۆنین هەر گۆڵچی سەرەکی بێ. باشە کاکە زانی مارکا دوای بردنەوەکەی لایپزیگ وتی چی؟ دوای دۆڕانەکەی لایپزیگ ئەڵێ چی؟ ئەڵێ بۆ ئەوەی چامپیۆنزلیگ بەدەست بێنی پێویستە گۆڵچیکی بەهێزی وەکو لۆنینە هەبێ. بێگومان وایە. سەیری کە کەواتە من لە شەنی ریال مەدرید قەت کەم ناکەمەوە بەڵام لە بەرامبەرا ئەمەش هەیە. باش. دوو سێ ساڵ ئەمە بۆ بەرشەلۆنەش ڕاست بوو، سێ چوار ساڵ پێش ئێستا بەرشەلۆنە یاریە بردەوە یاریە بردەوە نەیارەکانی بەرشەلۆنە هاندەرانی بەرشەلۆنە یان هەندێک لە هاندەرانی بەرشەلۆنەش سوور ئەیانزانی ڕووبەڕووی تیپی بەهێز بێتەوە تووشی شکستی کەمەرشکێنە بێت هەشتەکەی بەر بایرن بەرمونە بەینەوە خۆ بەر خۆ پێش هەشتەکە باش نەبوو. ئێستا ڕیاڵ مەدرید تەسەورەکەم تەسەورەکەم لەو دۆخەیا بێ ڕووبەڕووی تیپی گەورەی وەکو مان سیتی من ڕەنگە لەمە هاوڕات نەبم. ئێ باشە خۆ مەرج نییە هاوڕات بەسەن بۆ منە کاکە مانچستەر سیتی عەیب و عارەکانە دەرەخە کاک گۆران. هێلی ناوەڕاستی ڕیاڵ مەدرید زۆ ئەو باشە نییە برادەران بەڕاستی ئەو باشە نییە ئەو هێزە زۆرەی نییە. بەبوونی بلینگهامیش. ئەمن ئەو هێزە زۆرەی نییە نەموتوە بێ هێزە منم ئەو هێز کاکە بلینگهام یاریزانێکی زۆر باش ئەسڵەن بلینگهام نەبوایە ئێستا ئەنچلۆتی دەرکرابوو وەرە گۆڵەکانی ئەنچیلۆتی گۆڵەکانی بلینگهام دەرکە باش. ئەنجا کاک گۆران تۆ باس تو پرسیاری چیانێک لە ئێماکەی ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید تیپی چیە ئەنجام یە سێ خاڵە لێ بەدەست ئەیەنێ بە هەر وەسیلەیەک بێ. تەواو ئەمە ئەوە گرنگەکەی زۆر باشە. ڕیاڵ مەدرید دووەمی ناوێ ئەوە ئەوە کێشەکە. بەڵێ ڕیاڵ سۆسیداد بەرامبەر بە پاریس سان جێرمان پاریس عنی ئەم وەرزە ئیندریکی بۆی هێنا بۆی نازناوی چامپیۆنزلیگەوە بەرێ هیچ ئەهەمێکی نازناوی خولی لیگ وەن نییەوانە بەڵام هاتووە ئیندریکی چامپیۆنزلیگەوە بەرێ کە خەونی لە مێژینەی ناسر خلێفیە پاریس ئێستاش من وەکو خۆم بە سەرەتا پێشەوەی بێمە لای تۆ من تیپێکە پێم وایە شەخسیەتی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگی نییە بە ئێستاشەوە بە بۆنی مباپێشەوە. زانی ڕێک قسەکە لەسەرەوەیە یانی ئەوەی کە ئەو یاریزانانەی ڕوو لە پاریس سان جێرمان ئەکەن ئەوەندەی پارە پاڵنەرە بۆ ئەوەی ڕوو لەو یانەیە بکەن ئایا بردنەوەی نازناو پاڵنەرە؟ خۆشەویستی تیپەکە خۆشەویستی ئەو درێسەیە. پاڵنەرە؟ چ درێسێک ئاخر؟ یانی بۆ نموونە. مەبەستم ئا من ئەمەوێ ئەو درێسە قیمەتی درێسی لیۆن و مارسیلیا و نیەتی لە ڕووی مۆناکۆی نییە. لە ڕووی مێژوویەوە نیەتی. ئێ کەواتە کەواتە لەم تیپە کە ئەوە نیە ئەڵێ بناغەکەی بە پارە دروست ئەی کەی چاکە بێ ئێمە؟ ئەزانی چی کاتێک کاتێک ئەم یانە ببێتە یانەیەک کە وەکو وتم یاریزان لەبەر پۆشینی درێسەکەی ڕووی لێ بکا. ئێمە زۆر یاریزان ئەبینین کە پەیوەندی بە ڕیاڵ و بەرشەوە ئەکا ئەڵێ خەونی مناڵیم بووە. کاک پێشەنگ بەس قسەکەت زۆر ڕاستە بەس بۆ منە مانچستەر سیتیش مێژوویەکی گەورەی نییە. بەڵام دروستی کرد گواردیۆلا. ڕەحمەتی لێ بێ کەواتە ئەبێ بێی پرۆژەکە پرۆژەکەت کێ بەردەوامی پێ تۆ خۆ مانچستەر سیتی پارەی پێ پاریسیش پارەی پێ پاریس پاریس زۆرترە پارەی دروست سیتی بەس ئەوە چێت ڕکابەری خولەکەش دەورە بینێ کاک بام ئێ باشە قەی ناکا بەس تۆ توانیت لە تۆ ئەوە چێت کاک وەڵا ئەسڵەن ئەسڵەن لە خولی فەرەنسی ئەهوەنترە تۆ بۆ کاک ویستم ئەوەت پێ بڵێم ئەوە چێت ئەوە چێت مەبەستم زیاتر دروست دەبی لە خولێکی وەک ئینگڵتەرا تۆ ئەوەی کە خۆت وتت لە سەرەتاوە پاریس سان جێرمان کێشەی بردنەوەی لیگ وەن و جامی فەرەنسا و. پەیوەندی بە خولەکەوە نیە من ئەڵێم ئەزانی بۆ لەبەرئەوەی پۆرتۆیەک بۆ بێت چامپیۆنزلیگ بەدەست بێنێت بەس پاریسێک لە لەناو جەرگەی فەرەنسایا نەتوانێت من ئەڵێم پارەکانی خاوەنی مانچستەر سیتی چوو گواردیۆلای پێکرد بە کەسی یەکەمی تیپەکە کەچی پارەکانی قەتەر چوو گالتەی کرد بە کەسی یەکەم کاکە لەو ئەڵێ لەو شوێنەی عەرزەیە ئاو نیە لەو شوێنەی ئاو هەیە عەرز نیە تۆ میسی و ڕامۆس و نەیمار و دیماریا و ئەمانەت پێ بوو چووی گالتێ کردو بۆ ڕاهێنەر بەس ئێستا کۆمەڵێک هێناوە هەتیو ئێندێکی هێناوە ئەدێ بۆ ئێندێکی قۆناغێکی درەنگا نەبوو کاک بامەن هێنای ئێندێکی هێنانی نا ئەو یاریزانانەی کە نا بۆ باست کاکە کرد بۆ میسی ئەزانی کاکە بۆ میسی دوایەوە کاسی عالەمی برد برا میسی خراپ لە کاسی عالەمە کاسی بۆ عالەمی سەر چۆن برد کاسی عالەم ئەوێ تووشی کەژۆکە. بابا غەریب لە یاری کۆتایی جامی ئاسیا لەوێ بووم ئاخر برادەرێکی عەرەب توش بوو یاری هاندەری ئەردەن بوو زۆر خۆش وتی باشە ئەرێ ئەم یاریە ئەم یاریانە یاریگای لوسێر بۆ هەمووی لە سیناریۆوە چون خۆی دۆڕا بوو. لەسەر سیناریۆ نییە با بینەر غەڵەت تێنەگا. ئێستاش ئێستاش ناوێرم سەیر یاری کۆتایی بەڵام مەبەستم ئەوەیە کاک بامەن پاڵێوراو نەبوو یانی دوو تۆزە دوورەکەوینەوە. کێ پاڵێوراو بوو؟ ئەرجەنتین وەکو پاڵێوراوی سەرەکی نەئەبینرا لەو مۆندیالە ئەوەندەی فەڕەنسا پاڵێوراوی کاکە سەرەکی. بۆ کوێ چوونەوە ماڵتان ناوێ واز لەوە بێنن. خۆ خۆ من چم نەوتەوە. تەواو تەواو زۆر باشە بامان غەریب باسی میسیەکەی باسی ئەمەوێ میسی نەڕۆمە سەر یاریەکانی تر جارێ ڕێک باسی ئەهاڵێ بڕبڕەی پشت یانەی پاریس سانجێرمان بکەم کە دەرەهێندرێ کە لەناوە برێ کە کۆتایی پێ هێندرێ ئەویش کلیان مپاپێیە. پاش کلیان مپاپێ بۆ نمونە پێش ئەوی بچمە سەر بزانم کلیان مپاپێ ئایا بڕیارە دروستەکەی دا یاخود دا بەڵام پاش مپاپێ بە کورتی پێم بڵێ پاریس بەرەو کوێ ڕوا؟ تەبعەن مباپێ باشترین قەراریە پاریسیش ئەبێت. ئەگەر پرۆژەیە ئەگەر پرۆژەیە پێم وایە بەرەو سەرکەوتنە چونکە بەرەی پارەی هەیە. پرۆژەیەکی دروست ئێنریکی خاوەنی ئەم تیپە بێت نەک خلێفی خاوەنی ئەم تیپە بێت. باش. یەعنی ئەبێ خلێفی بێت ئەزموونی پێرێز لەگەڵ ئەنچیلۆتیا دووبارە بکاتەوە نەک ئەوەی کە تەداخول لە پێکهاتەیا و گرێبەست و گرێبەست و هەمووی خۆی بێت ئەمە خراپە. من پێم وایە ڕۆشتنی ئێمباپێ زەرەرێکی زۆر گەورەیە نەک لە پاریس سان جێرمان لە مێژووی تۆپ لە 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 ناوبانگی خولەکە لە ئێستایا. خولی فەڕەنسی. تۆ ئەستێ ئەستێرەی تیا نامێنێ کاکە ئێستا تۆ سەیری کە لە ڕابردووە لە چەند ساڵی کاک ئەستێرە ڕوو ناکاتە خولی ئیتاڵیا وانە؟ ئەستێرەکان ڕۆکەنە خولی ئیسپانی بە شێوەیەک ڕۆکەنە خولی ئینگلتەرا کەمی تیایە وانە ئەو بەشێکی زۆری بەشێکی زۆریان نەک ئەوەی کە بڵێم بە بە گشتی قسە بکەم ئەمە کاریگەری زۆر زۆری هەیە بۆیە من تەسەورەکەم ئێمباپێ ئەسڵەن بڕیارەکەی نەک بڕیارێکی دروست بوو درەنگ بوو بڕیارەکەی زۆر باشە چونکە ڕیاڵ ئێمباپێ پێویستی بەم قەرارەیە نەک یانەکانی یانی ئەم بڕیاری ئێمباپێ زوو بوو یان کاک بامەن وتی درەنگە درەنگ. 100% نیش درەنگە. درەنگە عەمری نەمێنێ. وایە دوو ساڵ پێش ئێستا ئەوەی کردایە. من پێم وایە ئەگەر دوو ساڵ پێش ئەتوانین بڵێین لە لە مێژووی پیشەگەری خۆی. خۆیدا بۆ نمونە ئەتوانی خاوەنی تا ئێستا خاوەنی تۆپی ئاڵتونی بێ. نا نا تا میسی لە ناوی ئەرکا بێ کەس خاوەنی تۆپی ئاڵتونی نییە. بەڕاستی ماو قسەیە. لە ئەمریکاش بێ؟ نا لە ئێستا تەواو ئیتر میسی تەواو ئەمریکا نا. بەڵام هەر یانێ باش. بەڵام نا نا نا. چی بکەین کاکە؟ پێنج یاری یاری نەبردۆتەوە یاری دۆستانە کاکە یاری چیە وەڵا برا ئەمریکا یاری دۆستانەیە. ئەی بەڵێ وایە. کاک گۆران. یاری سێمیش نییە لەوێ. ئەوە دۆستانەیە ئەوەی تۆ. دۆستانەیە. پێشەنگ مپاپێ ڕۆکاتە ڕیاڵ مەدرید؟ مپاپێ بۆوەی قازانج بکا کاتێک پاریس سان جێرمان جێیەڵێ قازانجی هەم مادی و هەم مەعنەویش ئەتوانین بڵێین. بەڵێ. هەم خزمەت بە ژیانی پیشەگەری خۆی بکا بێ ڕیاڵ مەدرید هەڵبژێرێت. بێگومان. ڕیاڵ مەدرید و یاریزان ئەتوانین بڵێین هەردووکیان پێویستیان بەیەکە. وەکو یانەکانی کە نییە یانە هەیە پێویستی بە یاریزانەکەی یاریزانەکە پێویستی بەم نییە بەس من من ئەڵێم مپاپێ پێویستی بە ڕیاڵە ڕیاڵیش پێویستی بە مپاپێ ڕیاڵ پێویستی بە مباپێ نییە. با کاک با من ئەزانی بۆ لە ئێستایا لە ئێستایا لە ئێستایا نا لە ئێستایا توانیم بڵێین ڕیاڵ مەدرید مانی سەیری ئەم وەرزە نەکەین کە بلێنگهام درەوشاوەتەوە مەرج نییە وەرزەکانی دواتر هەمان ئاست بێت. پێویستی بە کەسێکە سەرکردایەتی بکات، سەرکردایەتیەکی جێگیر. ئەوەی کە مباپێ لە دۆخێکی ناجێگیریشا لە پاریس سان جێرمانەی کرد، ڕەنگە میسیش لە پاریس سان جێرمان پێی نەکرابێ. لە دۆخی ناجێگیر مەبەستم دۆخی قسە و قسەڵۆکی ڕۆژنامە ئەڕوا و ناڕوا و دوورخستنەوەی لە ڕاهێنان و نیزاعی لەگەڵ ڕاهێنەر و باڵەکانیا کە نیمار و میسی بوون و یانی بە شێوەیە مپاپێ دەیتوانی لە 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 یاریگایە دەربکەوێ کە ئەم یاریزانانە پێویستن بەو یانانەی گەورەن یانێکی وەک ڕیاڵ مەدرید بۆ بۆی بێتە سەرکردەیە کە ئەوە نیە ئەڵێ تایبەتمەندیەکە ئێستا من ڤینیسیۆس بە سەرکردە نابینم و پێشم وانیە ئاستی جێگیر بێت یانی ڤینیسیۆس سەرکردە نیە بێگومان. لە ساڵانی ئایندە. بەس تەسەورەکەی ئێمباپێ بێ بە سەرکردەی ڕیاڵ مەدرید؟ بۆ نا؟ بۆ نا؟ نەخە بۆ ئەی بۆ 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 ئێمباپێ یانی ئەزانی چی من من موشکیلەیەکم لەگەڵ بینەری ڕیاڵ مەدریدا هەیە ئەی لەگەڵ هاندەری ڕیاڵ مەدریدا هەیە تاوان لەگەڵ بەرشەلۆنەشا زۆرم هەیە بەس تا قسەکە ڕیاڵ مەدریدە ئەوەی کە لە ڕیاڵ مەدرید بوو کوڕی مزگەوتە دەرسی عامی هەیە ئەچێ بۆ نوێژی جومعە. نمونەی پاریسیشم بۆ هێنایتەوە وتم لە پاریسیش بەو شێوەیە لە سەعد غامیدی با ئەمە بگەین ئافەرین ئافەرین ڕەمەزان بە ڕۆژووە بێ ئەوەی کە لە ڕیاڵ مەدریدایە پیاوی سوڵحە پیاوی پیاو ماقوڵە پیاوی بەس ئەوەی ڕەمەزان قبوڵ نییە بۆ یانزە مانگی پیاوی یەکی یەکیە سبحان اللە لە ڕیاڵ مەدرید چوویتە دەرەوە قومارچیت کورە هەرچی فاحیشەیە ئەیکەیت. سبحان اللە وایە لە ڕیاڵ کاکە وانیە یانی ئێستا مباپێ نەهاتووە هۆ ئاڵا هەڵەکرێ شیعارە وترێ ئەی کاکە کێ ئەڵێ باسی ئەوە نەکەین زۆرمان بینی هاتە ڕیاڵ مەدرید کاکە ئاردا گولەر چی چی تخوا میدیای مەدریدی و هاندەری ڕیاڵ مەدرید چیان لە ئاردا گولەر نەکرد پێکان خۆ ئێستاشی لەسەر بێت ئەو فەقیرە کورە کاکە وەڵا عەیبە بینەر باسی پێکان بکات سەیری ڕۆناڵدۆی دیاردە بکەن هەر کەس باسی پێکان نەکات میسی پێکانی نەبوو میسی پێکانی نەبوو کاکە ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ کریستیانۆ پێکانی نەبوو. پێکانی چیە بەس بۆ گولەر زوو نیە قسەت لەسەر. باشە ڕەحمەتێ لێ زووە بەس ئەو فەترەی کە هاتە ڕیاڵ مەدرید تخوا چۆن باس کرا تخوا چەنە فووی تێ کرا بارز کرا تخوا چی لێ نەکرا بەڵام بەڵام چۆن بزانین چۆن بزانین بارز نییە کێ چۆن بزانین نابێت یاریزانێکی ئێ ئێ ناڵێم ناڵێم ئەبێ دوولایەنە باس بکەی لەوانەیە بێت ئەو دۆخەکانی مەدرید دەکەی تۆ میدیاکانی کەتەلۆنیاشەکەی سەیری کە ڕافینیا هات کردیان بە تەیارە کاک گۆران تۆ باسی بەرشەلۆنە بکەین ئێستا قسەی ترم بکەین بەس باسەکە باسی ڕیاڵە باسی بەرشەلۆنە بکەم من بەرشەلۆنە بۆ بینەری تۆ بکە کاکە بەرشەلۆنە یانەی تۆی پێیە کا سوکایەتی بە تۆی پێیە باشە کە باسی مپاپێ ئەکەین. هیچ یانەیەک هەیە حەز حەز نەکا گرێبەست لەگەڵ مپاپێ بکا؟ نەخێر هەموو هەموو تیپە کەواتە کەواتە مپاپێ دەتوانین بڵێین یاریزانێکی پیشەگەرە هەموو یانەیەک. مۆستە کورە ئارسناڵەکەی من ئەم ئەمڕۆ لە ئەڵێ بۆی پێگەی خۆی تێری لە پێگەی خۆی ڕسمەکەی دانابوو نووسیبووی مەحاڵە گرێبەستی لەگەڵ بکەین. مەحاڵ لەگەڵتا بکەین؟ ناتوانین چونکە ئێخە بۆ ناتوانێ؟ معاشەکە بەین. ناتوانێ. بێگومان زۆر باشە کەواتە هاوڕان لەسەر ئەوەی مپاپێ بڕیارێکی باشی یاوە. بێگومان و لەوە باشتر چییە بچێتە ریال مەدریدەوە. بێگومان دەست خۆش. یانی بۆی کە من نەڵێم من وەکو زۆر بە دانیشتم بە کورتی. کەوکوژی بۆ ریال هاندەری ریال بۆ ریال مەدرید نا بەس جارێکا پەلە مەکەن کاکە پەلە مەکەن ئەونە فووی تێ مەکەن کاکە ئەتوانین ئەتەقێ بڵێین تۆپەکە. نزیکە لەوێ کاک. من ئەڵێم نازانم چۆن جگە چونکە لیڤەرپوڵیش هەوڵەدا بێگومان بێگومان. باش ئەم کابرایش ئەم کابرایش شوێن پارە کەوتووە تا ئێستا ئەم کابرایە شوێن پارە کەوتووە ئێستا. بێگومان هەر هیوادارم لە لە بەجێ بەسەکە شوێن پارە بوو. بێگومان. هیوادارم لە بەجێهێشتنی پاریس سان جێرمانە پێش پارە بیر لە مێژووی بکاتەوە، بیر لە گەورەی خۆی بکاتەوە، بچێتە ڕیاڵ مەدریدەوە. بەڵام بەهمەن غەریب تۆ پێت وایە لیڤەرپوڵ معاشی زیاتری باتە لە ڕیاڵ مەدرید؟ پارەی پێیە ئەویش. نا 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 50 ملیۆنی هەیە. 50 داوای یەکێک لە مەرجەکان ڕۆژنامەکان ئەڵێن 50 ملیۆن ساڵانە. تۆزێ ئەوە کێشەیە. زۆر باشە زۆر باشە مانستەر بەس ئەو خەبەرە زۆر تازەش نییە بینێ هاندەری ڕیاڵ مەدرید ساوە گەرمیان کردووە. بێگومان مانستەر مانگی حەوت و هەشت ئەو قەرار مانستەر ستی بەرامبەر بە کۆبنهاگن بردنەوەی تۆمار کرد. لە قۆناغی شانزە تاقیکردنەوەیەکی ڕاستەقینە نییە کۆبنهاگن لە چاو مانچستەر هیچ تاقیکردنەوەیەکی وەکو لایپزیگ وایە وانیە؟ بێگو وەڵاهی کەمتریش من پێم وایە. چی دێ لەسەر مانچستەر سیتی بە کورتی زۆر؟ مانچستەر سیتی هەمیشە ڕکابەر بووە، مانچستەر سیتی کێشەکەی لەوەیە کۆمەڵە یاریزانی پێیە ڕاهێنەرەکە چی بڵێ وا ئەکەن، هەڵە نابێ بکرێ لە مانچستەر سیتیە، ئەم تۆپە بەم فلتەرانەیە ئەڕوا با هەڵەش بێت، با ئەم تۆپە هەڵەش بێت بەس ئەبێ بەم فلتەرانەیە بڕوات، یانی لە ئیدرسۆنەوە تا هالاند. هێڵی ناوە بە گەڕانەوەی کیڤن دیبرۆین یانەی مانچستەر سیتی تاو تاو perfect بووە بەس یەک کێشە هەیە دیسان بینەری تۆ پێ لێو پێمان نەڵێ کاکە تۆ چیت ڕەخنە لە گواردیۆلا ئەگریت وەڵای من ڕەخنەی لێ ئەگرم وەڵای یاری پێکردنی گریلیش هەڵە بوو کاک گۆران تۆ سەی متابعی پرێمەلیگ زۆر زۆر باشە لەوانەیە لە ئێمە زۆر زیاتر متابعە کرد گریلیش ئەم وەرزە بینیوە بە شێوەیەکی زۆر یاریکە لە مانچستەر سیتی نەخێر. ئەی مەنتقی تیایە تۆ ئەیهێنی لەگەڵ کۆپنهاگە لە قۆناغی ئەخە شانزە تاقیکردنەوەیەکی قورس نییە. باشە باش تا ئەخە دە ئەوە لە ئەوەڵ یاری پێ ناکەم. ئەوە تووشی پێکان بوو. لە کاتێکا کاک گۆران کە تاقیکردنەوەی قورس نییە، بەس با بینەری تۆپی پێ و هاندەری مانچستەر سیتی بزانن تاکە یەکێک لەو یاریزانانەی لەسەر خواستی گواردیۆلا هات گریلیش بوو. لەبەرئەوەی وتی پێ ئەو کاتە ستێرلینگ لەوێ بوو، بە تۆپەوە یاریزان بێ وتی پێویستم بە تۆ بە یاریزانێکە بە تۆپەوە بڕوات. ئەی گریلیشی هێنا. ئەی بۆ وای لێ ئەکەی؟ بۆ ئێستا یاری کاکە گیان گواردیۆلا کۆمەڵێ بڕیاری ئەخە هەڵەیە ئەم وەرزە فیل فۆدین زۆر باشترە لە گریلیش. وەرزی ڕابردووت بیرە زیاتر یاری بە گریلیش کرد بەڵام ئەم وەرز ئەی ئەو یاریزانە لەو دۆکۆ دۆکۆ بۆیە خۆی با یاری بە دۆکۆ کاکە تاقی مامۆستا بەهمەن یەکێک لە شتە جوانەکانی گواردیۆلا ئەم سیراعەی لە بەین یاریزانان دروستیەکە یعنی کێ باشتر بێ ئەو یاری پێکا وەرزی پێشوو گریلیش زۆر باشتر بوو لە فۆدین ئەم وەرزە فۆدین ئاستی بەرزتر لە گریلیش ئەمە هۆکارەکەی. زۆر باشە. بەس ئەبێ یەدەکی مانچستەر سیتی ئەم ساڵ پاڵێوراوە بۆ بردنەوەی نازناوەکە؟ مانچستەر سیتی گرێ کوێرەکەی پار ساڵ کردەوە بۆیە دەکرێ پاڵێوراو بێ. قورسی ئەزانم گرێ بدرێتەوە. یانی ئەکرێ بۆ دووەم جار لەسەر یەک. زۆر باشە. یەمە سەر یاریەکانی ڕۆژی سێشەمە و چوارشەمە دێمە سەر یانەی دووەمی وەرزی ڕابردووی نازناوەکە کە یانەی ئینتەر میلانە بەرامبەر بە یانەی ئەتڵەتیکۆ مەدرید یاریەکە یاریەک تا ئەندازەیەک ئەها ئەڵێ لەیەکەوە نزیک ئاستەکان هەرچەندە بەڕاستی سیمۆنی ئینزاگی تیپێکی جوانی دروست کردووە سیمۆنی ئینزاگییەکە لە ڕاهێنەرانی کە توانیوێتی ئیستیقرارەت بە دۆخی یانەی ئینتەرمیلان بە ئەمێ پرسیارەکە سەرەتا لە پێشەنگ بکەم پێشەنگ ئینتەرمیلان وەرزی ڕابردوو بە ئاستی خۆی گەیشتە ئەو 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 لە کویاری کۆتاییشە هەندی هەڵەی کەمی وەرە هەڵەی کەمی چی هەڵەی زۆری لاوتارۆ مارتینێز و فەوتانی لۆکاکۆ لە کۆتا خولەکانە هەلی ئاسان نەبوایە کە لۆکاکۆ جای وایە لە نیو هەلا دوێنێ لە ڕۆما گۆڵێکی نایابی تۆمار کرد ینی نەبوایە ڕەنگە ئەنتەر نازناوکەشی بردایەتەوە سەبارەت بە ئەنتەر میلان و ئەتلاتیکۆ مەدرید. ئەو ئاستەی ئینتەر لەگەڵ سیمۆنیە با بڵێین ئینزاگیا پێشکەشیەکە ئاستێکی سەرسوڕهێنەرە و ئەوەی کە پار ساڵ کردوێتی و ئەوەی لە خولی ئیتاڵیا وەرزی پێشوو ئەم وەرزە دەیکا بە تایبەت ئەم وەرزە کە ئێستا پێشەنگە بە تەنها پێمان ئەڵێم یانەیە لە قۆناغێکی هەستانەوەیە و ئەتوانین ئێستا وەکو گەورەی ئیتاڵیا لەم وەرزەیان ناوی بنێین. کاتێکیش تۆ دەبیتە گەورەی وڵاتێ دەبیتە نوێنەر لە کیشوەرەکە بۆ ڕکابەریکردن لەسەر چامپیۆنزلیگ. ئینتەر میلانیش یانەیەک نییە بڵێین ئاشنا نەبین پێی ئێمە لە سەردەمێکا سەیری یاری یاری ئینتەر میلانمانە کرد کە ڕۆناڵدۆ و کێ و کێ یانی من بیرمە. خەڵک دەچوو بۆ بازاڕ بۆ سەیرکردنی یاری ئینتەر میلان لە چامپیۆنز لیگا. بۆیە ئەم یانەیە هەم سومعەی هەیە هەم ئێستا کەسایەتیەکەی ئەتوانین بڵێین بۆ بۆ دروست بۆتەوە بە بوونی کۆمەڵێ ئەستێرە کە توانای ڕکابەریکردنیان هەیە و لە سەروەموویانەوە لاوتارۆ مارتینێز. بەڵام هێشتاش وەکو پێشتر باسمان کرد ناتوانین مقاڕەنەی کەین بە یانەیەکی وەکو مانچستەر ستی کە نجومیەتی ئەو یانەیە دەتوانم بڵێم بۆنیاڵێ شتێکی لە مەحاڵ تێپەڕاندووە و ڕووبەڕووبوونەوەی ئەو یانەی کە کاکە ئێمە لە قۆناغی کەمی پرێمەرلیگ لێمان بردنەوە بە ئاست و بە ئەنجام. کاک گۆران ئەخر ئاستی دۆخەکان جیایە. هەنێ جوزئیاتی کەم وای کرد ئینتەر میلان نەبێ بە بە منیش پاڵەوانی باسی ئەوە چامپیۆنز ئەکەم. لیگ هینا وەکو مەنزومە پرۆسەی یاریەکە بکەنەوە ئینتەر میلان لە ڕووی تەکتیک و تەکنیکەوە زۆر لە مانچستی باشتر وەڵا بێگومان. ئەخر زۆر زۆر خۆی کاک باشتر بوو. کاک بامن مەسەلەی ڕکابەری با بڵێین چامپیۆنزلیگ زۆر جودایە لە جا نەوە لە خولەکیش پریمەر جیاوازە لیگ. لە 180 خولەک. بێگومان. هەر بەدەر لەوەش ئێستا بۆ نەم باسی مقاڕەنەی بەوە ئەکا ئێمە لێمان بردوونەتەوە بەڵام مانچستەر ستی لە پریمەرلیگا سێری 38 یاری ئەکات. واتە تەنها خۆی لە یاری ئەرسناڵە یا لە یاری مانچستەر یونایتدا کورت ناکاتەوە. تۆ زۆر جار لە پریمەرلیگا بە ڕکابەری وا دەدۆڕێ ڕەنگە ڕۆژە لە ڕۆژان بە خەیاڵی خۆتان نەیەنابێ. ئەوەی کە کاک بامن باسی کرد پارساڵ بەرامبەر ساوسامپتۆن و کێ و کێ تۆ شکست دێنی، بەڵام لە بەرامبەرا لەوانی دیکە بیتەوە، بەڵام دواجار ئاوا لێ بەسەرێنێ کە لە نازناوەکە بێبەش. کاک گۆران هەر یانەیەک لە پێنج خولە گەورەکەی ئەوروپا یاری کا، بە بۆچوونی من یاریزانەکانی کامڵن، ئەوەی کە تەحەکوم ئەکا بەسەرێ و ڕاهێنەرەکەیە. بۆچی؟ لەبەر تۆ ئەکرێت مەسەلەن تۆ لە کریستال پاڵاسی یان لە لە بەنفیکا یان لە پاریس سان ژێرمان یا لە لیل یا لە میتز یا لە کوێ یاریزانی کامڵیت یانی ئیستا ئامادەی بۆ منە کاکە زۆر یاریزانمان هەیە لە خولی فەرەنسیەوە هاتوو بۆ بە ئەستێرە لە لە یانە گەورەکانی جیهانە کاکە کاماڤینگا لە کوێوە هات؟ ڤینسیۆس جۆنیەر لەو لەو پەڕی دنیاوە هاو کاک زینچینکۆیەک لە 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 ئۆکرانیا و لە گەرمەی شەڕی ئۆکرانیا و لەوەیە لە ئارسناڵ یاریەکە قسەکە لەسەر ئەوەیە ڕاهێنەر چۆن ئەم کەرەسانە سوودی لێ وەرەگرێ. باشە من پرسیار لە تۆ ئەکەم کاک گۆران کەرەسەی بەردەم ئینزاگی کەرەسەی گەورە و بەهێز نیە کەرەسەی بەردەم تۆخێل؟ تۆخێل بێگومان. وانیە؟ ئەی بۆچی بەدەست تۆخێلەوە ئاوای لێ هاتووە بەدەستەوە کەواتە ڕاهێنەر سەلیقەی ڕاهێنەرە سەلیقەی ڕاهێنەر و چۆن یاریزانەکانت تەوزیف ئەکەی کاک گۆران من هەنێ کات زۆر شت ئەڵێم لەسەر شاشە. بەڵام ئینزاگیش ماوەیەکی لە 2019 پێم وایە. بوونی فشاریش کاک کاک بامن. فشاری ڕاگەیاندنیشمان بیر نەچێت. ئەخ بەس ئینتەر میلان فشاری لەسەرە. فشاری لەسەرە. بەس کەمتر بە بایرن میونخ چونکە. بۆ کاکە ئەو ئەو لوتکەی ئیتالیا ئەویش لوتکەی. نا ئەوەی کە ئەوەی کە داواکراوە ئێستا لە بایرن میونخ ئەتوانین بڵێین خولی بۆندسلیگا نییە. باشە بەس بەڵام لە ئینتەر میلان ڕەنگ نییە داواکراو بێ. من پرسیار لە تۆ ئەکەم. باش. بەڕێوبەری وەرزشی یان جێگری سەرۆکی یانەی ئینتەر میلان کێیە؟ خافێر زانیتی ئەوە نیە؟ ئەم کوڕە سەلارە لە نێو یاریگایە. هەر ماشەڵا ڵێی تەلەبەی مزگەوت. ئەویش دەچێت شێتێکی وەکو ئەتوان ئیحترامەن وەکو کەسایەتی وەکو گۆڵچی مێژوو یەکێکە لە باشترین گۆڵچیەکانی مێژووی تۆپی لای من شێتێکی وەکو ئۆلیڤەر کان و حەسەن ساڵح حەمیدی چێ بۆ یانەی کاک بەڕێوە. وەڵا ئۆلیڤەر کان تا حەدە بەس حەسەن فەرقی هەیە کاک کاک پێشەنگ گیان ئەمە فەرقی هەیە تۆ کێ ئەهێنیت؟ یەکێک لە کێشەکانی بەرشەلۆنە ئەوە بوو کە بەڕێوبەری وەرزشیەکەی و جێگری سەرۆکی یانەکەی ئەمانە خاوەنی کەسایەتی گەورە نەبوون کاک پێشەنگ گیان ئەچوو کیکی سیتینی ئەکرد بە ڕاهێنەر میسی ئاوای لێ ئەکرد کە لە کاتێکا ئەمە شتێکی ناشرینە بۆ باش زۆر باش نابێ هەرچی بێ ڕاهێنەر نابێ یاریزان لەسەر و ڕاهێنەر بێ ئەمە یەکێکە لە خاڵە بەهێزەکانی یانەی ئینتەر میلان کە ئەم کەرەسانە بەدەست یەکەوەن بەو شێوەیە مامەڵاکەن و مەنزومە و هێڵێکی جوانی دروست کردووە کە پێی وترێ ئینتەر میلان. ئارسناڵەکەی من بەرامبەر بە پۆرتۆ یارییەکە. مەهدی تارمی ڕۆشتووە چیتان لێرەوە زیاتر. مەهدی تارمی بەڵێ ئارسناڵ هیچ ئەمەلێکی تیا بینی؟ من ئەو بەیەکەوە بەرنامەیەکمان کرد پاڵێوراوەکانمان وت من بەداخەوە ئەو کاتە مەهدی تارمی لێ بوو پۆرتۆم دیاری کرد وتم پۆرتۆی باتەوە بەس ئێستاش ئێستاش پۆرتۆ بە مرەشەح ئەزانم بۆچی کاک گۆران لەبەرئەوەی پۆرتۆ یانەی تۆپی پێیە بە یانی پۆرتۆ بەسەر ئارسناڵ سەرکەوێ؟ تەسەورەکەم ئێستاش وا ئەزانی بۆ پێچەوانەی تۆم لەوێش هەر پێچەوانە بووم. ئەزانی بۆ کاک گۆران بەڵێ زانم پێچەوانە بووی ئەزانی بۆ کاک گۆران ئارسناڵ ئەبێ بزانین چییە مادەکەی چی خامەکەی چییە ئارسناڵ ڕکابەری دوو خولی پێ ناکری ئەم ئارسناڵی بێگومان وایە بێگومان ئەوە ئارسناڵ تەواو. پار باجی ئەوەی یانەیە زانی لە چامپیۆنزلیگا ببێتە خولی ئەوروپیەوە لەولا پرێمەرلیگی بۆ لەدەست ئارسیناڵ ئێستا بیرکردنەوە و ئامانجی ئارسناڵ ئەبێ بۆ پرێمەرلیگ بێت نابێ بێت لە منیش وا ئەڵێم منیش وا ئەڵێم. کاکە بچێتە قۆناغی شانزەوە ئەچێتە قۆناغی چارەکی کۆتاییەوە تەبعەن من تەسەور ناکەم قۆناغی شانزە ببرێت ئەمە وەکو تح وەکو وەکو پێشبینی ئەیڵێم وەکو وەکو بە تەحلیلەکان ئەنجا ئەیکەم بە پێشبینی بۆ لەبەرئەوەی ئارسیناڵ فشارێکی زۆری لەسەرە لە پرێمەرلیگ پرێمەرلیگ ئەمساڵ جیاوازە پار بە ئیسراحەت ئەچوو چامپیۆنز ئەمساڵ مسۆگەرە بۆ چامپیۆنز لیگ. چەند جاریش وتومە وتومە هاندەرانی ئێسەی ناو یاریگەی ئیمارات. هێندەی حەزیان لە بردنەوەی پرێمەلیگ هێندەی حەزیان لە نازناوی حەزیان لێی نییە و تیپەکەش ئەناسن. دەمێکە لە 2004ەوە 20 ساڵە. ئەزانن نە تیپەکەش ئەناسن کاکە تیپەکە ئەناسن. من پێم وایە لە هەموو دۆخێکا لە هەموو دۆخێکا ئارتێتا دوور نەخرێتەوە بۆ ئارسناڵ قازانجە. چوار ساڵە خۆ پێنج ساڵ هیچی نەکردووە. من لە 2019 ەوە یان پێچەوانەی تۆ بێ من چەند جار پۆشم گوتم ئەم وەرزە ئارتێتا ناز هیچ بیانوویەکی نییە بۆی نازناو بەڵێ ئێ بەڵێ بیانووی نییە بیانووی دەڵێم بیانووی ئەبێ سەرزەنشت کرێت ئەبێ سەرکۆنە بکرێت ئەبێ گلەیی لێ بکرێت بەس هەر لەگەڵ دوورخستنەوەیانی چونکە پێکهاتەکەی پێکهاتەیەکی زۆر باشە. هەر لەگەڵ دوورخستنەوەیانیم هەر لەگەڵ دوورخستنەوەیانیم. ئاخر ڕکابەرەکانیش لە پریمەرلیگدا زیاد بوون. قورسن زۆر قورسە بێگومان زۆر قورسە. هەمیشە ئەلم بردنی پرێمەرلیگ بەقەد بردنی چامپیۆنزی قورسە. وەڵا بێگومان. تۆ قسە لەسەر ئارسناڵ هەیە؟ تۆش زۆر بێ هیوای. من هۆڵەندەکەی خۆو جوانە هۆڵەندەکەی خۆو جوانە ئێ دەی. بۆیە باسی کاسی عالەم یا باگالەکە باگالەکە زانم چی ئەوەیە ئەوەیە ئەوسی پەناردەکان بوو. زۆر باشە. هەر یاری هەر تیپێک لە ناوچەی سزایە زۆرترین چالاکیە بێ زۆرترین پەنارتی پێنج خولەکمان ماوە ڕێک ئەیبەستمەوە بە کاتی بە یاری بەرشلۆنە بەرامبەر بە ناپۆلی دوو تیپ لە دۆخێکی سەختان. واڵتەر ماتزاری تازە هاتووە، دەمێک نییە، زۆر دەمێک نییە و تیپەکە لە دۆخێکی خراپایە پێشەنگ و بەڵام بەرشلۆنەوەش چاڤی ماڵاواییەکە کۆتا یاری تەعادولە بێ یەکسانە بێ و ئەم هەفتەیەش پێم وایە بەرامبەر سێلتا ڤیگۆ یاری ناو کامپ نو ناو کامپ نو. چیت هەیە مامۆستا بێمە لای تۆ لەسەر ئێست دۆخی ئێستای بەرشلۆنە بەرشلۆنە ئەم ناپۆلی ئێستای پێ بردرێ بەرشلۆنە سوکایەتی بە تۆی پێکە ئێستا بەڵێ بۆ؟ ئەزانی بۆ؟ لەبەرئەوەی عەینەن حکوومەتی هەرێمی کوردستان، جا ئێستا دایکم گوێی لێ بێ ئەڵێ دیسان دەستە کرد و قسە وت بە حکوومەت. دەستی ماچەکەی لێرەوە. سپاس دەکەم. سەیری کە. سیستمی سویدی پەیڕەو ئەکرێ لە حکوومەتی هەرێمی کوردستان لە خوێندنا. بەس سەیری مەکتەبەکان کە. ئەوە سیستمی سویدی، ئەو خوێندنی سویدیە. ئەویش یاری بە تیکی تاکا ئەکا، بەس کەرەسەی تیکی تاکات پێ نییە. کەرەسەی تیکی تاکا ئەبێ دوو باڵی زۆر باشە پێ بێت، یاریزانە پێ بێ. ئەڵێ تۆپی پێ بە عەقڵ ئەکرێت، قاچەکان کەرەسەن. گۆندۆگانی لێ دەرکە لەم تیپەیە کێ ئەقڵی تیپەکەیە باسی پێکانم بۆ مەکەن ڕیاڵ مەدرید حیکمەتی پێکانی هەر نێشت پێدری ناتوانێت کاکە پێدری توانای جەستەی باش نییە یعنی لە قوەی جسمانی نییە کاک تۆ سەیر کاکە لە ڕابردووە ماکەلێلیەک هەبوو کە خۆیان بەسەر ئۆتۆپیا جێرمیەک هەبوو لە کەسیا کەس خۆی چوامینی لە ڕیاڵ مەدرید چوامینی بە هەمان شێوە کاکە لە ڕابردووە کۆمەڵ یاریزانمان هەبوو ڕۆدری لە مانچستەر سیتی تۆ پێویستە بە یاریزانێک و بۆسکێتە کە پێشتر کە لە بەرشەلۆنەیا بوو هاندەرانی نەیارەکانی بەرشەلۆنە ڕەخنەیان لەم یاریزانە ئەکرد کە لە کاتێکا هێزی ئەم تیپە عەقڵی ئەم تیپە بەدەست بۆسکێتەوە بوو. باشە لە پێشەوە ململانێیەکی ناشەریفانە لە بەینی لیڤاندۆڤسکی و یامالا هەیە کە لیڤاندۆڤسکیە تەبعەن کێشەکە نەک یامالا. ئاستی زۆر دابەزیوە. لە لایەکی ترەوە چاڤی مەنتەقی تیا نیە ئەم هەموو کارتە زەردە وەرەگرێ کاکە. مراهقە لە ڕاهێنانە. لەگەڵ هەموو فیکەیەکی لەگەڵ هەموو فیکەیەکی ناوبژیوان ئەم کابرایە تەفاعولەکە ئێمە کاریگەری سلبیە بێ. کاک گۆران گیان تۆ ئەم تیپاڵی ڕاهێنان ناکەن. هەر بەجدی ئەم تیپانەی ڕاهێنان ناکەن. من لەم ماوەی پێشووە باس شتێکم کرد ئێستاش دەیڵێمەوە، ڕیاڵ مەدرید شێوازی یاریکردنی نییە، بەڵام بە هەرچی شێوازی تۆپی پێیە یە لێت دەباتەوە. ئەگەر باسی بەرگرییەکەی بڕۆ سەیر بەرگرییانە کە لەگەڵ مانچستەر سیتی و لەگەڵ پاریس سانجێرمان ئایکرد مەگەر فرانکۆ باریزی و تۆپی پێی ئیتاڵیا. ئەگەر باسی لێدان لە دەرەوەی ناوچەی سزاکەی بچۆ لە ڕۆناڵدۆ و لەوانە بپرسە بزانە جۆنینیۆ کاریگەر بوو یان ڕۆناڵدۆ. ئەگەر باسی تیکی تاکاکەی بڕۆ سەیری کلاسیکۆ بکەرەوە بزانە ڕیاڵ مەدرید چۆن لە کلاسیکۆ تیکی تا کلاسیکۆ باتەوە. ئەگەر باسی لێدانی سابتەکەی لە کۆرناڵەوە بڵۆ لە ئەتلەتیکۆ مەدرید بپرسە بڵێ ئۆبلاک کە لە خولەکی کۆتاییە ڕامۆس چۆن گۆڵەکەی لێکرد 50 شێواز لەسەر تاقی ئەکاتەوە کاک هاندەری ڕیاڵ مەدرید پێی ناخۆش نەبێت ڵێن ڕیاڵ شێواز نییە ئەڵین یەک شێوازی نییە بە ئەنواع شێواز دێتە باتەوە ئەوە خاڵی بەهێزی ڕیاڵ مەدریدە کە بیرم چوو لە پێشترا باسی کەم بەرشەلۆنە بەم شێوازەوە گرتوێتی تیکی تاکا پاس بێنە وەرە بڕۆن سەر یاری کلاسیکۆیەکە نەو ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە ڕیاڵ مەدرید بەرشەلۆنەی ئاوا خستە دۆ قاوەخی خۆی. میسی لەسەر قەوسی خەتی جەزایە یەک تۆپ ئاوا ئەودیوکە بۆ ئەبیدال ئەگەر بیرتان بێ کاکە حەلی پێ نییە بەرشەلۆنە ئێ دە شێوازەکەت بگۆڕە کاکە مەنتقی تیا نییە بەرشەلۆنە شوتێک بۆ گۆڵ لێ نایە تەم تیپاڵی ڕاهێنان ناکەن هێڵی سزا بێگومان شوتێک لێ نایەن بۆ گۆڵ کاک گۆرە کاک پێشەنگ ئێستا من یەم بۆ بۆ شەڕ لەگەڵ تۆیە ئەزانی سیلاحەکەم چییە بەدەستمەوە خۆتم بۆ ئامادەکەی دروست بەرشەلۆنە تەواو شێوازەکەیەتی ئێ مەنتقی تیا نییە گرانادا 15 یاریە چەند یاری نەیبردوێتەوە بەڵای ژمارەکە وەزعی خراپ بێگومان یەت لە پانزەیەمەوە وابزانم یەت یەت سێ گۆڵ لێ تۆمارەکات لە ناو یاریگای هێڵی بەرگری وێرانە کاکە هێڵ شەوە ئەڵێ مامۆستا هێڵی بەڵام یعنی ناوەڕاستە ئێستا کە تۆ ئەڵێ خراپە. ڕاهێنانەکە پێشەنگ یعنی من لە سەرەتای وەرزەوە ئەم تیپە لە ڕووی بەرگریەوە زۆر خراپە لە ڕووی کۆتا لەمسەوە کۆتا لەمسە بۆ گۆڵ تیپێکە زۆر زۆر خراپە نازانم ئێ چاڤی بۆ ئینجا کارەکە کاکە ڕاهێنان ناکات. کاکە لیڤاندۆفسکی وەڵا یاریزانێکی خراپ نییە چاڤی بەرپرسە لێی. کاکە وەڵا لیڤاندۆڤسکی ئێستا هەستێکی گۆڵکردنی هەیە مەگەر سەردەمی کۆنی ئالان شیرەر ئەونە هەستی گۆڵکردنی هەبێ مەگەر درۆگبا ئەونە هەستی گۆڵکردنی هەبێ پێویستی بە تەوزیفە. بەس چا ئێ چاڤیە کاکە. ناتوانێ. توانای بەڕێوەبردنی نییە کاکە تۆ مەرج نییە یاریزانێکی باش بی ڕاهێنەرێکی ئێستا باش تۆ بی. جوابی ئەوەم بەرەوە بەرشلۆنە توانای بڕینی ناپۆلی من هەیە؟ تەسەور لەم دۆخەی ئێستایە ڕێک ئەم باسی دۆخەی ئێستا بکەین نەخێر بەرشەلۆنە توانای بڕینی ناپۆلی نییە بەس ناپۆلیش لەوێ خراپە. بەس لەوێ وتم ئەو کاتی کە پێشبینیەکەمان کرد کاتم دوو مانگ پێش ئێستا وانەبوو من بەرشەلۆنەم دیاری کرد خراپە بەقەر گرانەدا خراپە؟ نەخێر ئەخە ئەو دۆخانە ڕەنگە جیاواز بن. جیاوازە بەڵام بەرشەلۆنە خراپە. باش پێشەنگ سەبارەت بە یانەی بەرشلۆنە و چانسی سەرکەوتنی بەرامبەر بە ناپۆلی ئیتالیا. کاک بەهمەن باسی لەوە کرد پولەکانی بەردەم ڕایەنەر هیچی تیکی تاکای پێ ناکرێ من ئەڵێم خودی ڕایەنەرەکەش مراهیقە لە کاری ڕایەنەرایەتیە یانی با نەڵێین مادام چاڤی یاریزانێکی باش بوو دەتوانێت تیکی تاکا بە ڕایەنەرایەتیش لەسەر یاریزان ڕەنگ پێ بداتەوە ئەوەی کە ئەیبینین بەرشەلۆنەیەکی شڵەژاو و دەردی کاک بامەن ئەڵێ لەگەڵ فیکەی هەر فیکەیەکی حەکەما چاڤی لەسەر هێڵە و دەست بەرزەکا و ڕایەوەشێنێ و کارتی زەرد وەرەگرێ ئەمە نازانم چاوەڕوانی شتی باشی لێ ناکرێ من بڕوام وا بووە ئەو کاتەش کە لە قەتەڕ وەهێنایان زوو بوو بۆ ئەوەی کە بەرپرسیارەتیەکی قورس لە دۆخێکی قورسا بدرێ بەو ڕاهێنەرە کە ئەزموونێکی وای نەبوو. هەلی زۆری درایە. هەلی هەلیشی درایە و بڕوام وایە تر کاتی. بەس بەهمەن غەریب ئەم پرسیارە زۆر حەز حەزەکەم تۆ جوابی بەیتەوە زۆر ئەکرێ ئەڵێن باشە هەر ئەم چاڤیە نەبوو وەرزی ڕابردوو نازناوی لالیگای بردەوە. کاک گۆران یانی ئەمە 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 ئەمەوێت بۆ بینەری هاندەری بەرشلۆنی ڕوون کەیتەوە. باشە بردیەوە ناڵێ نەبردەوە بەڵام ڕکابەر لە لالیگایە کێیە؟ سەیری کە بەڵام بەڵام زۆر دەست و خەتی چاڤی بە تیپەکەوە زۆر دیار نەبوو لە وەرزێکا بۆ دیە کاک گۆران ئەزانی چی وەرزێک تەقیم نییە. ئەگەر باسی وەرزم لەگەڵ ئەکەی باسی دیماتیۆت لەگەڵ ئەکەم باسی کلاودیۆ کاکە باسی کلاودیۆ ڕانێری لەگەڵ ئەکەم لە لیستەر سیتی کوا لیستەر سیتی کاک گۆران تۆ بەرشەلۆنە هی ئەوە نییە وەرزێک باش بێت و وەرزێک وێران بێت بە یەک ئاڕاستە ئەبێ بڕۆی کاکە بە یەک ئاڕاستە کاکە بدۆڕێ بەس بە بە جوانی بدۆڕێ کاکە ئەو ئیستقرارە کاکە لیڤەرپوڵ ئیستقرارە کاکە ڕیاڵ مەدرید هەر زۆر زۆر ئیستقرارە ئەمانە دۆخیان جێگیرە کاکە. زۆر باشە کەواتە. ئێستا کاکە کاکە لیڤەرکوزن ئیعتیادیە ساڵی داهاتوو خراپ بێ بلبل لیڤەرکوزن لیڤەرکوزنە و بەرشەلۆنە بەرشەلۆنە. بەڵام جێ دەست و پەنجەی ئەلۆنسۆ باشی زۆر زۆر بێگومان بەس ئەگەر ئەگەر ڕیاڵ و ئەم تیپە گەورانە لێی تێک نەیەن نەڵێن ئەو بەین وەرە و دواتر قوڕەکرێ بەسەرێ چونکە ڕیاڵ بە لیڤەرکوزن نییە. بەهمەن غەریب زۆر سوپاس بۆ تەواوی وەڵا من وتەکانت. سوپاستان ئەکەم قسەم زۆر کرد داوای لێ دەستان خۆش کاک من بەهمەن زۆر خۆشحاڵم بە ئەوەی کە بەیەکەوە وتمان هیوادارم بینەران چێژیان لێ وەرگربێت سوپاس بۆ بینەری ئێوە خۆشەویستانم خوای گەورە تەمەن بە هەفتەی داهاتوو دێینەوە خزمەت خواتان لەگەڵ.